لەندەڵیەکانی وڵاتی چین سوپای ئەو وڵاتەی ناچار بە فێڵکردن کردووە. ناوەندی هەواڵگیری ئەمریکا ئاماژە بۆ دەدات موشەکەکانی چین کە موکورتیان تێدایە. ئەمەش وای کردووە سەرۆکی چین سوپای وڵاتەکەی پاکتاو بکاتەوە. ناوەندی هەواڵگیری ئەمریکا ڕایگەیاند پاکتاوکردنی سەربازی لەلایەن شی جینپینگ سەرۆکی چینەوە دوای ئەوە دێت کە دەرکەوت گەندەڵێکی زۆر و ڕێگری هەیە بۆ مۆدێرنکردنی سوپای چین و پرسیارێکی زیاتری دروست کردووە لەسەر توانە سەربازیەکانی سوپای ئەو وڵاتە. گەندەڵیە زۆرەکانی ناو هێزە موشەکەکانی سوپای چین و منکەی پیشەسازی بەرگری ئەو وڵاتە وای کردووە کە لە پرسراوانی ئەمریکا پێیان وایە کە سەرۆکی چین کەمتر بیر لە کردەوەی سەربازی بکاتەوە. ئەمریکا بە وردی هەڵسەنگاندی بۆ چەند نمونەیەک کردووە و دەرکەوتووە کە سوپای چین لە بری سوتەمەنی بۆ موشەکەکانی ئاوی بەکارهێناوە. ئەمەش گرفتی بۆ موشەکەکان دروست کردووە لە کاتی تاقیکردنەوەیاندا. هەروەها هەواڵگری ئەمریکا ئاماژەی بەوەش داوە گەندەڵیەکانی سوپای چین بۆتە هۆی دابەزاندنی متمانەی بەرگری ئەو وڵاتە. بەتایبەتی کاتێک باز لە توانە موشەکیەکان دەکرێت، هەروەها زانیاریەکان ئاماژە بەوە دەکەن لە ماوەی شەش مانگی ڕابردوودا لێکۆڵینەوەیەکی تایبەت بەپرسی گەندەڵی بۆتە هۆی ئەوەی کە چەندین بەرپرسی بەرگری ئەو وڵاتە بخاتە تەڵەوە. ئەمە ژوالێک دەدرێتەوە کە گەورەترین سەرکوتکردنی سوپای چین بێت لە مێژووی ئەو وڵاتەدا. لە هەمان کاتدا لە دوای هەڵسەنگاندنەکەی ئەمریکا ئەوە ڕوون بۆتەوە کە سەرۆکی چین بەهۆی ئەم پاکتاوکردنەوە لاواز نەبووە، بەڵکو ئەم هەنگاوە بۆ دەرکردنی بەرپرسە باڵاکان و نەهێشتنی گەندەڵیە. لە کۆتاییدا ئامادەکردنی سوپای چینە بۆ جەنگێکی درێژخایەن. وتەبێژی ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی کۆشکی سپی هیچ جۆرە لێدوانێکی نەدا سەبارەت بە هەواڵگری وڵاتەکەی. بەڵام داڕێژەرانی سیاسەتی ئەمریکا لاوازی دەستگا هەواڵگریەکان بێئومێد بوون. تا ساڵی 2027 سەرۆکی چین ئامانجێتی کە هێزی سەربازی بگۆڕێت بۆ هێزێکی مۆدێرن بۆ ئەمە بەستەش ملیارها دۆلاری تەرخان کردووە. ئامانجی ئەمەش بەرزکردنەوەی توانە موشەکیەکانی سوپای وڵاتەکەیەتی کە ڕۆڵێکی سەرەکی دەبێت لە داگیرکردنی تایواندا. لە ماوەی ڕابردوودا دەستەی باڵای یاسادانانی چین نۆ بەرپرسی باڵای سەربازی لە پۆستەکەیان دوورخستەوە. پێنج کەسیان پەیوەندیان بە هێزی موشەکیەوە هەبوو، لایەنی کەم دوو کەسیان پەیوەندیان بە هێزی پەرەپێدانی ئامێرەکانەوە هەبووە. چەند ڕۆژێک پێشتر دەستگای سەرەکی ڕاوێژکاری سیاسی چین بە ئاشکرا سێ بەڕێوبەری لە کۆمپانیەکانی بەرهەمێنانی موشەکی سەر بە دەوڵەت دوورخستەوە. ئەم پاکتاوکردنە دوای دەرکردنی لی شانگفۆ وەزیری پێشووی بەرگری چین لە مانگی تشرینی یەکەمی 2023 هات کە تەنها بۆ ماوەی 7 مانگ لەو پۆستەدا بوو.